هیچ شتەک هەیە بەدەلی شیری دایک یان ئەو داکە نەیتانی ئەو شیرەی خۆی بداتە منداڵی ئایا ئەو منداڵە تەواو بێبەش بوو لە هەموو ئەو ڤیتامین و شتە بەسوودانی کە لە شیری دایک هەیە یانیش دەتوانرێ بۆی دابین چونکە بکرێ؟ خۆی عادەتەن هەندێ هەڵە هەڵە ئەکرێ مەسەلەن خۆی ڕاستە هەندێ دایک شیری کەمە یان ناتوانێت شیری بداتێ یان بەهۆی ئیشی هەیە و مەشغوڵە بەس ئەوەش ناکە ینی نەڕات شیری بداتێ ئەبێ هەر بیداتێ بەڵام هەر حاڵەتێک بێ هەندێک نەخۆش هەیە مەسەن حەبی وەردەگرێ کە ناتوانێت شیری خۆی بداتێ یان نەخۆشی هەیە مناڵەکە مناڵەکە نەخۆشیە یەک تەنها یەک نەخۆشی هەیە مناڵەکە ئەگەر نەخۆش بێ گەلاکتوسیمیە پێ دەڵێن نابێ شیری دایک وەرگرێ بەس ئەو نەخۆشیە ئەجنا هیچ نەخۆشیەک ڕێگر نییە لە مناڵەکە گەر هەیبێ دایکەکە شیرەکەی نەداتێ و دومنیش دایکەکە ئەگەر هات و حەب ئەو شتانی خوارد ئەبێ بپرسێ ئەو حەبە ئایا زەرەر هەیە بۆ مناڵ یان نا و دومنیش بێنە سەر مۆزوعی ئەو بەرامبەری بەرامبەر شیری دایکەکە بڵێن دایکەکە شیری نییە ئەو وەختە ئەبێ هەوڵ بە بڕۆ بۆ لای دکتۆر پێ بڵێ من چی بکەم یانی بەدیلەکەی چی شیرێکی بدەمێ ئەو وەختە شیرەکان ماشەڵا ئەوەندە زۆرە لێرە. بێگومان باشە باسی ئەو نەخۆشیەت کرد ئەگەر ئەو منداڵە ئەو نەخۆشیەی هەبیتن ئەوە بەس ئەو حاڵەتە هەیە کە ناتوانێت شیری دایک بخوا ئەگەر هەندێک باسی ئەو نەخۆشیەم لە بۆ بکەیت. ئەوە نوع ئەنزیمێکە گەلەکتوسیمیایە باشە ئەوە ناتوانێ یان هین گەلەکتۆز هەزم بکە کەواتە تووشی کێشە ئەبێ لە جەرگ و لە کلیە و ئەو شتانەی ئینجا لەبەرەوە دوایی دەبینی تووشی نەخۆشیکە ئەبێ لە جەرگی کلیەکانی مێشکی ئەو شتانە هەمووی عەزێتی. باشە دکتۆر ئەگەر منداڵێک شیری داچی خوارد و منداڵێکی شیری قۆدی خوارد دەکرێ بڵێین ئەوەی شیری داچی خواردیە زۆر زیرەکتر و ئەقڵی گەشەسەندووتر و تەندروستترە لەو منداڵەی کە شیری دایکی نەخوارد و شیری قوتی دەخوا؟ بە شێوەیەکی عام ئەگەر قسە بکەین ئا، بە شێوەیەکی طبی ئا، بەڵام دایک مناڵ هەیە شیری دایکی خواردووە بەڵام زیرەکیش دەرنەچووە، مناڵ هەیە بەڵام بە شێوەیەکی گشتی من باسەکەم ها ئاگاتان لێبێ مناڵ هەیە شیری دایکی خواردووە و هەندێکیان بڵین و زیرەکیش دەرنەچوو منداڵیش هەیە شیری قوتوو خواردووە شیری ئەوەی زیرەکیش دەرچوو تەنها شیر نییە شیر یەکێکە لە هۆکارەکان یەکێکە لە ئەسبابەکان کە مناڵ زیرەک بکە لەبەرەوەی چۆرەیەکی باش تێدایە نسبەی شەکری زۆر تەبیعیە ئەنتیبادی و ئەو شتانی تێدایە، بەرگری بۆ منداڵ دروست دەکا، پرۆتینێکی باش باش تێدایە، یەعنی ئەو شتانە ئەوی مێشکی عەقڵی گەشەی مناڵ هەمووی لە شیری دایکە و شیری دایکیش ئەگۆڕێ مانگ بە مانگ ئەگۆڕێ بە جۆرەی پێویستی مناڵە بەڵام شیری قوتو ناگۆڕێ هەر یەک نەوعە بەڵام پێش دوای ئەوە ئەوە شیری دایکی خوارد باشە ئەی دوای ئەوە خۆ دوایی دو ساڵ شیری دایکی ناخوا بڵێ شیری دایکی ناخوا ئێ دەگەڕێتەوە سەر نووسنە خواردنە پەروەردەیە ئەوانەش طبعا زیرەکایەتی بۆ دروست دەکا باش.